دوای گەڕانەوەیان لە نوێژی جەژن لەسەر خوانی خێزانە بەغداییەکان خواردنی چی جیاواز دەبیندرێت لە بڕی ئەو برنج و قەیسەی کە لە نێوان خێزانەکانی هەرێمی کوردستان باوا کاهی و قەیماغ ئەو خواردنەیە کە بەلای ئەوانەوە تام و چێژێکی تایبەتی هەیە و دەستپێچی یەکەم ڕۆژی جەژنی ئەوانە ئێستا ئامادەیە بۆ ئەوی پێشکەشی بکەین ئەوە شێوەکەیەتی کاهی لە ڕێگەی هەویر و شلەوە ئامادە دەکرێت لەگەڵ قەیماغ لە ڕۆژانی جەژندا لە بەغدا دەبێتە پرفرۆشترین خواردن لە یەکەم ڕۆژی جەژندا دوای نوێژ خەڵک دێن بۆ ئێرە ئەوان بۆ خۆیان یان بەهۆی ئەوەی کەسە نزیکەکانیان سەردانیان دەکەن قەیماغ و کاهی دەبن بەلای ئەوانەوە ئەوە شتێکی نەگۆڕە هەشتا لە سەدی عێراقیەکان بە خواردنێکی باش جەژنی دەزانن تەنانەت ئەگەر جەژن لە هاویندا و لە مانگی تەمووزیشدا بێت قەیماغ و کاهی دەبن جاری وا هەیە دە سینی دەفرۆشین جاری واش هەیە پێنج سینی دەفرۆشین ڕۆژانی تر یەک سینی یان دو سینی دەفرۆشین دەیان ساڵە خواردنی کاهی و قەیماغ لە بەیانیانی یەکەم ڕۆژی جەژندا بۆ تەنەریت و کەم خێزان هەیە ئەو ڕۆژە بەبێ ئەم خواردنە بەڕێ بکات یەکەم ڕۆژی جەژن بە دڵنیاییەوە دەچین بۆ نوێژی جەژن دواتر ئێمە نەریتێکمان هەیە کە خواردنی کاهی و قەیماغە پاشان سەردانی کەس و کارە نزیکەکان و ئەو خێزانانە دەکەین کە تووشی ناخۆشیەک بوون ئەوە سەرەتای جەژنە لای ئێمە لەوەتەی چاومان کردوتەوە بەو شێوەیە بووە یەکەم ڕۆژی جەژن کاهی و قەیماغمان هەبووە طبعاهوە تراث عێراقی قەدیم باقیم کل بعد العید ئەوە نەریتێکی کۆنی عێراقیە هەمووان دوای نوێژی جەژن یەکەم شتیان قەیماغ و کاهیە ئەو خەڵکە کاهی لە بەیانیەوە دەهێنێت بەڵام قەیماغ لە شەوەوە واتە پێژن چونکە سەر لە بەیانی یەکەم ڕۆژی جەژن بچیت بۆ هەر دوکانێک دەبینی قەیماغ نەماوە بەهۆی ململانێ و کێشە سیاسیە بەردەوامەکانی نێوانلایەنەکان هاوڵاتیان لە جەژندا تاکە ئاواتیان ئەوەیە کۆتایی بە نەهامەتیەکان بهێندرێت و ڕۆژانێکی دوور لە کێشە و ناسەقامگیریان بۆ فراهەم بکرێت بچووکترین خوان کە پێک دێت لە بڕێک گێمە و کاهی دەتوانێت سەرجەمە ئەندامە ڕازی و ناڕازیەکان لە هەر خێزانێک لە بەغدا کۆ بکاتەوە بەڵام بە پێچەوانەوە لایەنە سیاسیەکان دایان خوانی گەورە گەورە ڕێک دەخەن و لە کۆتاییشدا بەیەکەوە ناسازێن زیاد ئیسماعیل کێ هێنێن بەغدا